گفتوگۆ لەسەر هونەری بەرگری کردن ئەکەین. با بزانین هونەری بەرگری کردن چییە و ئەو خاڵانەی کە پێویستەکە لە کەسێکا هەبێت کە ڕاستەخۆ ئەچێتە ناو ئەم هونەرەوە بۆ ئەوی دواتر بە شێوازێکی باش لەگەڵ یا گەشە بکات، پێویستەکات چی بێ خاڵەکان؟ ئایا لە مناڵیەوە بچیتە ئەم بوارە باشە بۆ ئەوەی کە تۆ بە شێوازێکی باش لەگەڵ ئەم هونەرە وردە وردە گەورە ببی، یاخود تەمەن کاریگەری نییە بۆ ئەوەی کە تۆ لە هەر تەمەنێکا بێ ئەتوانی کە ڕوو لە هونەری بەرگریکردن بکەیت؟ بە تایبەتتر ئەمڕۆ لە نێویانە باسی کۆنگفۆ ئەکەین. جا مامۆستایەکی بەڕێزمان لەگەڵە، لەگەڵ چەند فێرخوازێکی یەنە ستۆدیۆ و هەنێکیش لەو حەرەکانەی کە هەیانە خۆیان ئەیکەن پێشکەش بە ئێمە و بە بینەرەکانی ئەکەن. با بزانین ئێمەش هیچ فێرە بین ئەمڕۆ لایانەوە. باشە بزانین چیان بۆ ئامادە کردووە. بەڵێ، میوانداری بەڕێز کاک ئاراس محەمەدمان کردووە کە بەڕێزیان مامۆستای کۆنگفۆن لەگەڵ سێ خوێندکاری ڕۆحسوکە. فەرموو با بفەرموونە لای ئێمە. دەستەکانیان خۆش بێت. بێگومان کۆمەڵێک لە ئەو ڕاهێنانانەی کە خۆیان هەیانە و حەرەکانە بۆ ئێمەیان ئەنجامدا. فەرموو مامۆستا ئاراس ئەگەر فەرموویتە لای ئێمە. فەرموو مامۆستا. بەخێر بێیت. بەیانی باش مامۆستا گیان، بەخێر بێیت، بەخێر بێیت سەرچاوان. زۆر بەخێر بێیت، بەیانی باش. فەرموو. بەیانیتان باش، بەخێر بێن. بەخێر بێت سەرچاوان. مامۆستا گیان بەخێر بێیت. بەخێر بێی مامۆستا. زۆر سپاس. با سەرەتا باسێک لە هونەری بەرگری کردن بکەین، با بزانین هونەری بەرگری کردن چییە، لە نێویشیانا ئەم حەرەکانەی کە ئەم خوێندکارانە ئەنجامیان دا کۆنگفۆی شاولینگی پێ ئەڵێن، دواتر ئەگەر باسێکی ئەومان بۆ بکەی. زۆر باشە، دەستتان خۆش بێت. بەخێر خۆی هەر لە ناوەکەی دیارە هونەری بەرگری بە واتای بەرگریکردنی لە خۆ. واتە خۆت ئامادەکەی، خۆت بەهێزەکەی، جەستەت بەهێزەکەی بۆی بتوانی لە هەر حاڵەتێکا، حاڵەتێکی نەخوازراو بتوانی بەرگری لە خۆت بکەی. ئەگەر بە شێوەیەکی ڕوونتر باسی کەین، باسی بڵێین کۆنفۆ شاوڵین بکەین، کۆنفۆ بە واتای بۆ نمونە کۆمەڵێک یاسای مرۆڤ دێت، ئەو یاسانەی کە مرۆڤ لە لەسەری ئەژی، بۆ منە هەڵسوکەوتی ڕۆژانەی بێ، کۆمەڵێ بابەتی تایبەت بە خۆیەتی، یاسای مرۆڤی پێڵێن. شاوڵینیش بە واتای دارستانی گەنج، دارستانی چڕ، هەتا لە هەندێ شوێنە بە مانای دارستانی چۆن دارستانی ڕەش دێ. ئەگەر هەمووی وشەکە بڵێین لێک کۆنفۆ شاوڵین واتە یاسای مرۆڤ لە دارستانی چڕە. مەبەستی لەوەیە کە تۆ لە ژیانی ڕۆژانەدا بڵێین ماندووبوون و بڵێین ئەو گەرم و کێشانەی کە لە ژیانی مرۆڤەکانا تووش دەبێت بتوانی خۆتی لێ دەرباز کەیت و زاڵ بی بەسەریا. باشە سەرەتای ئەم ڕاهێنانانە پێویستە لە تەمەنێکی مناڵیەوە دەست پێ بکەی یاخود جیاوازی نیە گەر تۆ لە قۆناغێکەوە دەست پێ بکەیت؟ بۆ نمونە لەوانەیە مناڵێک لە 6 ساڵیەوە دەست پێ بکات جیاوازە وەک لەوەی من لە تەمەنێکی 30 ساڵیەوە دەست پێ بکەم. ئەمە چۆن ئێوە جیایەکەنەوە؟ زۆر باشە خۆی ستانداردی جیهانی شتێک هەیە ئەڵێ لە تەمەنی 6 ساڵی تەواو کردبێ. مەبەستی چیە 6 ساڵی تەواو کردبێ؟ تۆزێک بڵێین مێشکی کرابێتەوە لە ڕووی خوێندنەوە، بۆ نموونە شتێکی خوێندبێت، چۆن وەک لای خۆمان قۆناغی یەکی بنەڕەتی هەیە، تۆزێک مێشکی کرابێتەوە، یانی. لە شەش ساڵیەوە باشە بۆ هونەرە، بەڵام هەندێکی تر هەن بۆ نمونە هەستەکەی مناڵەکە هەڵکەوتووترە لە چوار ساڵ، سێ ساڵ، چوار ساڵ، ئیتر لە پێنج ساڵەوە ئەتوانی سوودی لێ ببینی. ئەمە بەبێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکەیا توانن بەشدار بن؟ لە هەردوو ڕەگەزەکەیا، یانی هەتا هەندێک جار هەتا مناڵ بێت بۆی جسمی نەرم بێت و چونکە هەندێک جوڵەی سەرەتایی هەن وەکو چۆنی بتوانی بە بە دڵی خۆت بە ئارەزووی خۆت بە پێی ئەوەی کە هونەرەکە دانراوە جسمی بکشێنی یاری پێ بکەی کۆمەڵێک جوڵەی سەرەتایی هەیە تاوەکو جسمی ڕێک ئەبێتەوە و هێزی تیا بێت بۆی بتوانێت مەشقەکانی بکات. واتە لە هونەرەکە خۆی ڕێگە دراوە بۆی کە لە تەمەنی شەش ساڵیە کە مناڵتریش بێ ڕاهێنان بە مناڵەکان بکەی؟ ستانداردی جیهانی ئەڵێ شەش ساڵی تەواو کردبێ ئەتوانی دەست کا بە مەشقەکان بەڵام پێش ئەوە؟ پێش ئەوە چ بۆ نمونە لە بڵێین لە دەرەوە لە وڵاتی چین و ئەمانە و لە هەندێ شوێن هەندێ مناڵ هەڵکەوتووە بێ بچووکتریشە تەمەنی ئایا باوکی مامۆسا بێ ئایا کەسێکی نزیکی مامۆسا بێ زووتر فێری هونەرەکە باشە. زۆر باشە کێش مامۆستا ئاراس کێشی خوێنکارەکان کاریگەری هەیە لەسەر ئەوەی کە بۆ ئەو حەرەکانەی کە وا پێویستە کە ئێوە فێریان بکەن کاریگەری لەسەریان دروست بکا یانی کێشێکی دیاریکراو دانراوە بۆ ئەوەی کە خوێنکار هاتە لای ئێوە لە نێوان ئەو کێشەیا بێت ئینجا بەشدار بێت؟ وەکو کێش تەبعەن هەتا وەزنی کەم بێت کێشی کەم بێت باشترە بەڵام پێش ئەوەی بە باسی کێشەکە بکەین حەزی کەسەکە زۆر گرنگە ئەو کەسەی کە ڕوو لە هونەری جەنگی ئەکات حەزێکی زۆری هەبێت بێگومان کە بەڕاستی خۆی هونەرەکە ناوی خۆی یاریی بڵێین تاقەت پڕوکێنە بەڕاستی ماندووبونێکی چاکەوێت ئەگەر حەزێکی تەواوت نەبێ بۆی بەردەوام بونێکی تەواوت نەبێ بۆی دروست نابی کێشیش زۆر گرنگە لەبەرئەوەی هەندێک جوڵە هەیە بەتایبەت لە مەرحەلەی سەرەتاییە هەندێک جوڵە هەیە کە یانی یاریزان بێتاقەت ئەکات ئەگەر کێشی کەم بێت باشترە زووتر ئەتوانێ مەرحەلەکان بڕێت. جا ڕاهێنانەکانیان ماشاءاللە ئەمەنە قورسە چەوری لە گیانتا نایە یانی ئێستا سەرنجمان نا ئەم سێ خوێندکارە خۆشەویستە کە لێرەن جەستەیەکی ڕێز جەستەیەکی ئامادەکراو هەموو جوڵەکانیان وەکو یەک ئەمە زۆر گرنگە مامۆستا لای خۆمان تا چەند گرنگی بەم یاریە ئەدرێ تا چەند گرنگی بەم هونەری بەرگریە ئەدرێ؟ زۆر باشە. چونکە باسی ئەوەت کرد ئەڵێی پێش هەموو شتێک حەزەکەیە تا چەند ئێمە مناڵەکانمان گەنجەکانمان حەزیان بۆم جۆرە یاریە؟ زۆر باش ئێمە کێشەیەکمان هەیە ئا لەم حەزەیە زۆر باش زۆر جار ئەبێ خۆی ئەو کەسە لە ناخیا حەزی لە هونەرەکە بێت و بۆ نمونە ئەگەر مناڵ بێ لەو تەمەنی مناڵە داوا لە دایک و باوکی ئەکات کە بینێرن بۆ فێرگەیەک بەڵام لایەنێکی ترمان هەیە باوکەکە خۆی حەزی لێیەتی مناڵەکەی بە زۆر ئەنێرێ. ئەڵێ من بۆم نەکرا با ئەو من بۆم نەکرا زۆر باش ئەمە ئەمە یەکێکە لەو هەڵانەی کە زۆر تووشی ئێمە ئەبێتەوە یانی بۆ مناڵە خۆی وەختی خۆی ماوەیەک چووە باوکی ئەترە و حەزی لێ ناخێ ماوە حەزەکا مناڵەکەی فێر بێ ئەمە هەڵەیە ئەبێ ئێمە بۆ نمونە دایکان و باوکان وا بکەن بزانن مناڵەکان خولیایان چییە ئایا هونەری جەنگی زیاد لە پێنج شەش 8000 شێوازی هەیە تۆ کامیانت دەوێت کۆنفۆیە کاراتیە کیک بۆکسە بۆ نمونە چەند شێوازێکی ترە تۆ کامیانت دەوێت زۆر جار ئەو حەزی لە هونەری جەنگی نیە بابەتێکی تری هەیە بەڵام تۆ هەر بە زۆر بەسەریا ئەیچەسپێنی ئەمە ئەبێتە هۆی کە ئەم مناڵە یانی چەند ساڵ مەشق کات هیچی دیار نابێت بەڵام هەمانە خۆی هەر لە مناڵیەوە هەر تر لە چوار ساڵی و پێنج ساڵیەوە وەک چۆن ئەڵێی جوڵە و حەرکەیەکی وای تیایە تر ڕێک ئەڵێی ئەمە گونجاوە بۆ هونەرەکە. باشە ئەمە تر بێتە ئەوەی کە تۆ سەرکەوتوو بیت و مناڵەکەت بێگومان. گرنگی تەواوەتی پێ بدەیت. زۆر باشە ئێستا جوڵەی ترمان بۆ ئەنجام ئەدەن ئەمڕۆ بەڵێ بەڵێ خوێندکارەکان؟ ئێمە ئەمڕۆ هاتووین نمایشتان پێشکەش کەین. دەستەکانە خۆش بێ ئەگەر چەند جوڵەیەکی تریشمان پێشکەش کەن زۆر سوپاستان باشە ئەکەین. ئێمە لە ستایلی شاوڵینە بە بە کورتی باسی کەم جوڵەمان هەیە لەسەر چەک ئەجوڵێین لەسەر هەندێک چەک و جوڵەی ئینسانیمان هەیە جوڵەی ئاژەڵیمان هەیە بەڵام ئێستا لێرە جوڵەمان ئامادە کردووە کە کەسێک بۆ نمونە بی کشانێکی سەرەتایی کات جسمی بکرێتەوە قاچ و شتی ئێستا هەندێک شتمان حازر کردووە کاک ڕامین فەرموو هەندێک جوڵەی کشانمان بۆ زۆر باش یاریزانەوە. ئەمە ئەبێت تەرکیزی تەواویان لەلای جوڵەکان بێت مامۆستا ئاراس؟ زۆر گرنگە ئەم جوڵە ئەمە کشانی پێ ئەڵێن کە مەفروزە یاریزانی کە تازە دەست پێ ئەکات لە کشانەوە لێی گەڕی جسمی بکشێت بۆ نمونە قاچ کرانەوە بە فەتح زیاتر ناوبانگە ئەوەی کە زۆر کەس بە حەزەرە لێی ڕاستە. زۆر گرنگە جسمی بکشێت بۆ ئەوەی لە جوڵەکانا هەندێک لە مەشقەکان هەندێک جوڵەی. سەخت هەن بتوانێ ئاسان بێ بیکات. زۆر باشە کەواتە. مەبەستەکەی من ئەوە بوو ببورە سەرکۆ یەعنی لەو کاتە کە ئەمان جوڵەکان ئەنجامەدەن پێویستەکا تەواوی تەرکیز و مێشکیان هاوکار بێ لەگەڵ قوەتی یاخود ئەو جەستەیان کە ئەو حەرەکانەی کە ئەیکەن پێویستەکا ئەمە. گرنگترین شت تەرکیزە لە هونەری جەنگییا تەرکیز زۆر زۆر گرنگە. زۆر باشە ئەمە کەواتە ئەتوانین بڵێین کۆمەڵێ ڕایەنانی سەراتاییە کە ڕۆژانەمانە ئەنجامیەن؟ ئەمە لە قۆناغی سەرەتاییە ئەم کشانانە ئێمە یانی لە پێش هەموو مەشقێکا کشان زۆر زۆر گرنگە و زۆریش گرنگی پێین بە تایبەتی لە یاریزانی سەرەتاییە. زۆر باشە. دەستەکانت خۆش بێ. دەست خۆش. کۆمەڵێ جوڵەی زۆر جوان بوو. قسە دەکرد من تەرکیزی بردم کە دەست خۆش بێ. مامۆستا لەگەڵ ئەوەی کە ئەم خوێندکارانە ئاوا ڕاهێنانیان پێ ئەکرێت ئەم بەرگریە لە بەین یەکتریا هەیانە بۆ نمونە کۆمەڵێ حەرەکە ڕووبەڕووی یەکتر ببنەوە؟ زۆر باش وەی شێوازی مەشقەکە بەم جۆرەیە یاریزان هەندێک جار هەر خۆی لەگەڵ مامۆساکەیا جوڵێ هەندێک جار بڵێین دوو یاریزان بەرامبەر یەکتری زیاتر دوو دوو بەرامبەر یەکتری بڵێین یاریزانەکان جوڵ چونکە هەندێک جوڵە هەیە پێویستیان بە هاوکاری یەکتریە هەندێک کشان هەیە پێویستە هاوڕێکەی یارمەتی بات ئەمانە هەندێک جوڵەش هەیە بەرامبەر یەکترین خود زەڕبە لێیان بۆ نمونە هەندێک چون با بۆ یەکتری گرتن درە بۆ یەکتری ئەگرن بۆ زەڕبە لێیان یاخود هەندێک تەکنیک و ڕاڕە و جوڵە هەیە مەفروزە بەرامبەر یەکتری بکرێت و هەندێک جوڵەی تر هەیە مەفروزە لە یەکتری بدرێت. ئەوەیان ناخۆشە. لە هەندێ لە حاڵەتی لە حاڵەتی ڕووبەڕووبوونەوە نیزال لە ستایلی ئێمە شوئانی پێڵێن ستایل من دەستی کراوەیە ئێمە هیچ مەجالی تیا نیە ئیلا بێ بەرامبەر یەکتری بێ ئیلا بێ لایەنەکەی تیا بێ هیچ مەجالی نیە. زۆر باشە ئەگەر یەکێکی تریان کۆمەڵێک جوڵەی تر با پێشکەش کا مامۆستا گیان. هەندێک چەکمان ئامادە کردووە وەڵا کاک محەمەد سەر سوانجپن سوانجپن نونچاکۆ دار زنجیری پێڵێن لە ئێمە بە یەک دانە بە دوو دانە. باشە. کاک محەمەد دەتوانی بۆمان بکەی بە دوان هەر بە دوو دانە بۆمان بجوڵێی؟ زۆر باشە. دەست خۆش باش. دەست خۆش بێ. دەست خۆش. دەست خۆش بێ ئەمە مامۆستا لە تەبعەن بۆ بەرگری کردن لە خۆیان تەنها بەم زنجیرەی کە پێیان بۆ ئەتوان یاخود لە کاتێکە کە ڕووبەڕووی گرفتێک بوونەوە ئەگەر بۆ بەرگری کردن لە خۆیان بێ ئەتوان شتی تریش بەکار بهێنن بۆ ئەم حەرەکانە. زۆر باشە خۆی چەکەکانی شاوڵین زۆرن چەکی زۆرە هەر لە بۆ نمونە دار و شمشێر و ئەنواع شێوەی هەیە ئەم باسی ئەم سوانجە بکەین دارە زنجیری پێڵێن ئەمە تەنها بۆ حاڵەتێک بەکاردێت بۆ نمونە ئێستا ئێمە بۆ نمایشی بەکاردێنین ئەمانە زیاتر بۆ نمایشی و بکەین ئەوە بە جوانی ئەو پەڕی ئێمە هەوڵین یعنی یاریزان لەسەرەوە ڕابێنین کە بەرگری لە خۆیان بکەن لە حاڵەتی ڕووبەڕوو بوونەوە یعنی هەتا من زۆربەی ئامۆژگاری فێرخوازەکانم کردووە قەینا کاکە بە ئێوە یعنی لێتان بدرێت بەڵام وریابن هیچ مەکەن حاڵەتی تەنها بەرگری بن چونکە خۆی بناغەی هونەرەکە بەم شێوەیە هونەرێکی جوانە هونەرێکی پڕ ڕێز و خۆشەویستی یانی بە حەقەت ئەم شێوازی چەکەی کە بەکاری سوانجەپن تەنها بۆ حاڵەتی لادانی حاڵەتێک کە بەرامبەرت چەکێکی قورسی پێ بێ شتێکی پێ بێت تۆ بتوانی بە ئەم بەرگری لە خۆت بکەی یانی حاڵەتی بەرامبەرەکە چەکێ شتێکی پێ تۆش بەم شێ بەمە بەرگری لە خۆت دەکەی ئەگەر هیچی پێ نەبوو تۆش هەر خۆت و مامۆستا ئەم کۆنفۆ شاوڵیە کە باسی کرد شیو کردەوە بۆ نمونە شاوڵیەکانی دارستانێکی چڕ ئەم جۆرە هونەرەمان بینیوە بە تایبەتی زۆرینەمان لە فلمەکانە یاخو لە وڵاتی یابان یاخو لە وڵاتی چین کە قوتابخانەی تایبەتی زۆر زۆر گەورە هەیە یانی کە سێری سەف و ڕیزەکانیان ئەکەی هێجگار خوێنکارێکی زۆر هەموو جوڵەکان بەیەکەوە کەن یاخو زۆر. جوڵەی جیاواز و زۆر ڕاهێنانیان هەیە لە ناو دارستانا ئەیکەن یانی دابارینیان بە ناو دارەکانا و شێوازی جوڵەکانیان. ئەم هونەرە ئێوە بەدەر لە هۆڵەکان ئەچنە ناو سروشتەوە کۆمەڵێ جوڵەی جیاوازتر ئەنجام بەن؟ بەڵێ. خۆی ئەسڵی هونەرەکە باشترە لە دەرەوەی هۆڵەکان بکرێت. بەڵێ. یانی هەتا بە پێی وەرزەکان بێ ئایا چ سەرما بێ چ گەرما بێ وا باشترە لە دەرەوەی هۆڵەکان بکرێ هەم هەواکە بە دەرەجەی یەک و هەم جەستەی تەواو ڕایەت. جەستەکە تەواوەتی ئەتوانێ ڕاهێنانی خۆی بکات. ئێمە. کەمتر ئەچینە دەرەوە بۆ نمونە جوڵەی دەرەوەمان هەیە ئەچینە دەرەوە بۆ نمونە لە شێوەی مەعسکەر تەدریب ئەمانەمان هەیە ئەچین کۆمەڵە جوڵەی بڵێین شاخمان هەیە جوڵەی ناو ئاومان هەیە هەندێک مەشق وا پێویستەکە کە لە دەرەوە بکرێ یانی لەناو هۆڵەکانا ناکرێت یانی تا ڕادەیەکی زۆر هەوڵمان ناوە مەشقەکان بەرینە دەرەوە یانی ئەگەر 100% نەبێ هیچ نەبێ 70% 75 توانیومانە جوڵەکان بەرینە دەرەوە و هەندێک جوڵەیش هەیە بۆ نمونە لە شێوەی وەکو چۆن بڵێی لە شوێنێکی وەکو پارکا ئەکرێت چونکە ئەوێش هەموو مەشقێک بڵێی مەرج نییە هەموو مەشقەکانیان هەر ئیلا لە شاخ و لە ناو تایبەتمەندێتی خۆی هەیە مەشقەکان. هەندێک جوڵە هەیە بۆ نمونە هەندێک شتی تریان هەیە لە فێربوونا لە هۆڵەکانا ئەکرێ یاخود لە ساحەیەکی چۆن ئەڵێی داخراوە بێ هەندێک شت هەیە بۆ فێربوون ئەوانەی کە ئەچنە بڵێین شاخەکان یاخود لە ناو دارستانەکان ئەمانە یاریزانی پێشکەوتوون کە هیچ پێویست ناکا یانی زۆر مامۆستا خۆی لەگەڵیانە ماندوو کات تەنها پێیان ئەڵێ ئەو مەشقانە بکەن و ئیتر ئەمانیش دەست ئەکەن بە مەشقەکانیان بەڵام زۆر زۆر گرنگە بتوانین لە دەرەوە مەشقەکان بکەین بەڵام ئیتر ئێرە ئێمە هەوڵمان ناوە لە یانی لە هۆڵەکانا یانی هەر هیچ نەبێ هیچ نەبێت بتوانین بتوانین شوێن ئەو مەشقانە بگرینەوە کە بڵێن لە دەرەوە لە ئەکرێت. جا مامۆستا ئاراس پاڵەوانێتی ئەنجامەدرێت بۆ ئەم خوێندکارانە بۆ نمونە ڕەنگە خوێندکارەکان گەشتبنە ئاستێکی باش و پێویستیان بەوە بێ یاخود حەز بەوە بکەن تواناکانی خۆیان بزان یاخود حەز بەوە بکەن کە لە پاڵەوانێتیەکانە بەشداری بکەن ئەمە چۆن چۆن نییە یعنی تایبەتمەندێتیەکانی ئەو خوێندکاری کە پێویستە لە پاڵەوانێتیەکە ئەنجام کە ئەنجامدرا بەشداری بکا خۆیان لە چیا ئەبیننەوە بێ چیان تیا مەوجود بێ خوێندکارەکان ئینجا ئەتوانن زۆر باشترە لەلای ئێمە بەشداری بکەن. دوو وەکو چۆن ڵێی دوو شێوازی پاڵەوانێتیمان داناوە دانەیەکیان هەر خۆی ئۆتۆماتیکی بەلێ. ساڵانە لەلای ئێمە مەرحەلات بڵێین پشتوێنە وەرگرتنی پشتوێنە قۆناغ بەندییە فێرخواز لەلای ئێمە نزیکی ئیتر هەشت مانگ دە مانگ بۆ ساڵێک ئیتر یانی ئەم سێ مەرحەلەی بۆی دانراوە ئیتر ئەبێ خۆی تیا بدۆزێتەوە بتوانێت کۆمەڵێک فۆرم و بڵێین تاول و هەندێک جوڵە و هەندێک شتی سەرەتایی وەرەگرێت ئیختیبار ئەکات بۆ نمونە بۆ پشتوێنی یەکەم کە بڕوانامەی تایبەت بە فیرقەی خۆمان وەرەگرێت ئەمە یانی شتێکە هەموو فێرخوازێک لەلای ئێمە بەڵام هەندێکی ترمان هەن بەشداری پاڵەوانێتی یەکەن. بۆ نموونە پێشتر ئاماژەم پێکرد شێوازی ڕووبەڕووبوونەکانمان ئێمە دەستی بەتاڵە. ئێستا لە وڵاتی چین بڵێین کەم کەم ئەکرێت ئەم شێوازی ڕووبەڕووبوونەوە، سەکۆیەکی کراوەیە، دەستی کراوەیە، تۆزێک خەتەریاتی هەیە بۆ سەر بڵێین کەسەکە، بەڵام لە بەرامبەرەما چوێ چیان کردووە شێوازێکی بڵێین پاڵەوانێتیان داناوە پێی ئەڵێن ساندا کە واقی دەستکێشیان لە دەستایە واقی سەریان بەستووە دان و هەندێ واقی بۆ سەلامەتی یاریزانەکە. تەقریبەن شێوازێکی ئاسانترە لە دەستی بەتاڵەکە لە شاوڵینەکە وشو دایناوە پێڵێن وشو ساندا شێوازێکی نیزالی ڕووبەڕووبوونەوەیە و ئەوەی یاریزانی شاوڵین بێ ئەتوانێت بەشداری سانداش کات یاخود یاریزانی هەر هونەرێکی تر بێ توانێت بەشداری ساندا بکات پاڵەوانێتیە بەناوبانگە ساڵانە لە سین ئەکرێتەوە و بەپێی تەمەن ئەو پشتێنانەی کە باست کرد چییە؟ گەر ڕوونکردنەوەیەکمان لەسەر ئەوە بەیتێ یانی. بۆ پاڵەوانێتیەکان بەڵێ ئاستی بڵێین. با بڵێین بە ڕوونی قسە بکەین ئاستی مناڵانمان هەیە ئاستی بڵێین مناڵی پێڵێن ئاستی لاوانمان هەیە ئاستی پێشکەوتومان هەیە ئاستی مناڵان لێرە ئێمە خۆمان فێریانەکەین هەر کاتێ پاڵەوانێتی بێت بڵێن لە ڕێ ئیتیحادەکانەوە پێمان بڵێن پاڵەوانەتی هەبێت ئۆتۆماتیکی حازریانەکەین و یانی ئێمە یاریزانی پاڵەوانێتیشمان حازرە ئاستی لاوانمان هەیە گەنجان و لاوان بەو شێوازە هەر یاریزانمان حازرە، ئاستی پێشکەوتووشمان هەیە و سوپاس بۆ خوا پاڵەوانی کوردستان پاڵەوانی کوردستانمان هەیە و خەڵاتی کاک قوبادیشی وەرگرتووە لەو ماوەی ڕابردووە پاڵەوانێتی کوردستان کرا پاڵەوانی کوردستانمان هەیە لەسەر ئاستی سلێمانی هەمانە پاڵەوان لەسەر ئاستی بڵێین هەموو کوردستانیش هەمانە. پێکمانەوە تایبەتمەندی خۆی هەیە و و گرنگی ئەوەشی هەیە کە تۆ چۆن هانی ئەوانەی کای کە چۆن بەردەوام بن. من پێم خۆش بوو باسێکی لەگەڵ ڕاهێنانەکانا بێگومان ڕۆژانە لەوانەیە پێکان دروست بێت یانی. لە ڕووی پەلەکانتەوە یاخود لە ڕووی سەرتەوە ئەو مامۆستا ئەو خوێندکارانەی تووشی ئەم حاڵەتە بن یاخود با بە ڕوونتر قسە بکەم یانی زۆر دایک و باوک لەوە ئەترسێ ئەڵێ گەر مناڵەکەم بەرمە بەردەم ئەم ڕاهێنانە لەوانەیە گرفتی بۆ دروست بێ یا لەوانەیە دەستی بشکێ یاخو قاچی بشکێ من حەزەکەم تۆ ڕوونکردنەوە بەی لەسەرەوە تا کەسێک تەواو ڕانەهێنری نایخەیتە بەردەم ئەو ڕووبەڕوو بوونەوانە یاخو ئەو کۆمەڵە جوڵانە. زۆر باش ئێمە لە فێرگەکەی خۆمانا بڵێین هەوڵێین یاریزان کەمترین پێکانی توش بێ باش. بەڵام خۆی هونەرەکە ماشاءاللە ئەونە مەشقە مەشقەکانی قورسە هەر توشی ئەبێت یانی بەڵام ئەمەە بە دەقیقی لەسەرین یانی ئەڵێ بۆ نمونە جوڵەکان بەم شێوازەکە بۆی کەمترین پێکانی توش بێ بەڵام خۆی هونەری جەنگی بەلا بانگە زۆرترین پێکانی تیا توشە بێ یانی یاریزان زۆرترین پێکان شمولێکە بۆ خۆی. ئەگەر توشی بێ ئەتوانێ جارێکی ترم دیت بەردەوام بێتەوە؟ پێکانەکانمان بۆ نمونە ئازاربەخشە بە مانای وشە بەڵام نابێتە هۆی ئەوی کە لە مەشقەکان دوور کەوێتەوە و واز لە یارێکە بێنێ و ینی سوپاس بۆ خوا تا ئێستا یاریزان وای لێ نەهاتووە ماوەیەکی بەسیت بۆ نمونە پێویستی کردووە کە یا مەشقەکانی خاو کاتەوە کەم مەشقی بڵین سەرەتایی شتی ئاسایی کە بۆی ئاستی دانەبەزێ ئەگەر حاڵەتێکی دوورکەوتنەوەش هەبووبێت ماوەیەکی کەم بووە دوای خۆی دەستی کردەوە مەشقەکانی چونکە وای لێ هاتووە یاریزانەکە خۆی ئەمەندە بڵێین ڕاهاتووە لەگەڵ ئەو ئازارەیا و ئەگەر یەکێکی حەز و خولیای هەبێ گوێ بە پێکان نایە. بەدڵنیایەوە ویستم ئەوە بڵێم ئەگەر خۆیان حەز و خولیایەکی زۆریان هەبێ بۆ بابەتەکە ڕەنگە زۆر ئازارەکە بەلایانەوە گرنگ نەبێ. پێم وابێ یەک خوێندکارمان ماوە مامۆستا. وەڵا کاک ڕەهەند هەندێک جوڵە هەر لەسەر چەک بۆمان بکە جوڵەی بڵێ لە قانونەکەی ما ین شەو گۆنی پێڵێن بڵێن. جوڵەی دار بڵێین بتوانی بە دار هەندێک جوڵە بکەیت. دەستەکانت خۆش بێ جا هەر جلوبەرگەکانیان کە ئەیبینی جلوبەرگێکی زۆر ڕێکخراوە سەرکۆ لە شولارێکی زۆر ڕێکیشیان هەیە تر بێگومان لەگەڵ تەواوی ئەو جوڵانەی کردوون کە چۆن جەستەیان ئەجوڵێنن بە دڵنیایەوە لەگەڵ جوڵەکانا زۆر زۆر یەکەگرێتەوە. مامۆستا هەموویان ئەبێ ئەم جلانەیان لەبەرا بێ لە کاتی مەشق کردنا یانی نابێ بە جلوبەرگی ترەوە مەشق بکەن؟ جلەکانمان بۆ بڵێین قۆناغەکانیش جیا کردۆتەوە لە لای خۆمان ئەمە قۆناغی سەرەتایی جلێکی بڵێین هەر لەم شێوازە بەڵام ڕەنگەکان ئەگۆڕێت یاخود شکڵەکانی ئەگۆڕێ ئەوە بەپێی ستایلەکە خۆمان داینێن موشکیلەشمان لەگەڵ جلە زۆرە زۆر بە درەنگ بەدەستمان ئەگا. لێرە ناتوانرێت دروست کرێت واتە جلەکان؟ لێرە زۆر موشکیلەمان هەیە دەستمان ناکەوێت. ئەو هەموو بەرگدورەمان هەیە یەعنی ناتوان ئەم جلانە. ماشاءاللە زۆرترین خەیاتمان هەیە یەعنی لەگەڵی بین جلەکەی پیشانەین ئەڵێ ئاسانە بەڵام کە دەست دەکات بۆی ئیشی تیا بکا ئەڵێ بەخوا زۆر وردە یەعنی یاخود دروستێکەن بەو شکڵ و شێوازە نییە بۆ نمونە خۆی وا پێویستەکا و جلوبەرگە تۆزێک شێوە کرانەوەیەک ڕاستە بۆی ئازاد بن لە جوڵەکان. تۆزێ ئازاد بە جوڵەکانی بە ئیسراحەتی خۆی بیکات. لە بڵێین مەشقی یاریزانی کە ناوەندی یا پێشکەوتووە بێ ئیلا کە داغڵی ساحەی مەشق بوو ئەبێ جلەکانی مەزبووت بێ. ڕەنگەکانیان ئێستا بەڕێزتان کە مامۆستای خوێندکارەکانن لە ڕەنگەکانا جیاوازی هەیە یانی بە پێی ئاستی پێشکەوتنەکە ڕەنگەکە ئەگۆڕێ؟ بەڵێ لە ئێستا هەندێک جلمان هەیە شێوە شینێکی بڵێین تۆزێک ئینا. ڕەنگی شینە بۆ مەرحەلەی سەرەتایی. یاریزانی سەرەتایی کە دێت تیشێتێک بڵێن tracksuit ێک ئەویش هەر خۆمان دامان ناوە. دوایی قاتەکان ڕەنگی تۆزێ شینە. پاشان ئەچێتە مەرحەلەیەکی پێشەوە ئەیکەین بەم شێوازە ڕەساسییە. کە ڕەنگەکانی تۆختر بێت یانی ئێمە پێشکەوتووترە، کاڵتر بێت یانی ئێمە ناوەندییە. بەس مامۆستا لەم حاڵەتەیا دەستکراوەیە. مامۆستا دەستکراوەیە چ ڕەنگێک لەبەرەکات ئەوە ئازادە. بە دڵی خۆیەتی. بە دڵی خۆیەتی. لە مەشقەکانا یەک جل و جلی جلوبەرگی مەشقیش ئەبێ جلێکی تۆزێک توندتر بێ بەرگە بگرێت جلی نمایشیش جیایە لە ئەسڵا بەڵام بەداخەوە ئێمە جلمان موشکیلەمان زۆر لەگەڵ جلا هەیە زۆر باشە مامۆستا با باسێکی ئەوە بکەین ئیتر خولی هاوینەیە یانی لەوانەیە زۆربەی خێزانەکان ئارەزوومەندی ئەوە بکەن مناڵەکانیان بخەنە بەر خولەکان ئێوە چۆن بۆ نمونە لە پشووەکانا خوێندکار وەرەگرن، منداڵ وەرەگرن بۆی کە ئیتر دەست پێ بکات. زۆر باش. تەبعەن ئێستا لەم سەردەمە خەڵک زیاتر وشیار بۆتەوە، زیاتر بە ئاگایە، زووتر مناڵەکەی خۆی. یانی ئەو کاتێک کە ئەچێتە پشووەکان زووتر مناڵەکەی خۆی ئەبات بۆ فێرگەکان چ فێرگەی هونەری جەنگی بێت چاخود ئەو خولانە بێت کە ئەکرێنەوە بەڵام ئێستا زیاتر وەک من ئاگادارم زیاتر لایەنگری هونەری جەنگی زۆرترە بە هەموو جۆرەکانیەوە چ کاراتی بێت چ کۆنفۆ بێت چ شێوازەکانی تری بێت. ساڵانە بەڕاستی فێرگەکان ئاوەدانە بنەوە فێرگەکان ئاوەدانە بنەوە بە بۆنەی بڵین پشووی هاوینەوە مناڵەکانیان دایک و باوکن خۆیان مناڵەکانیان جاران لە ڕابردووە ئەمان 20 هەندێک لە گەنجەکانمانیان و بە دزی ماڵەوە ئەچین بۆ مەشقەکانمان بەڵام ئێستا خەڵک زیاتر کراوەتەوە خۆی دەستی مناڵەکەی خۆی گرێ ئەهێنێ بۆ ناونووسین پێش ئەوەشی بهێنێ لەلای ئێمە بۆ نمونە پێی ئەڵێین هونەرەکە چییە، مەشقەکان چۆنە، ئەمە کۆنفۆیە، ئەمە چییە، مناڵەکە ئەدوێنین بزانین تا چەند حەزی بۆی هەیە. هەردوو ڕەگەز وەکو یەک ئەبینرێت کە لە ئێستایا دایکان و باوکان بیانێنن ناونووسیان بکەن لەلای ئێوە؟ یانی ئەو ئەو بابەتە تا ڕادەیەک پێشکەوتووە یانی؟ تا ڕادەیەک باشە بەڵام کچان زۆر نامێننەوە بەداخەوە ماوەیەک دێن بۆ مەشقەکە زۆر تاقەتیان نییە ماندووە ماوەیەک دێن بۆ مەشقەکە لەپڕ کاتێک زانی نامێنێ بەڵام کوڕان ئەوانی کە زیاتر بڵێن حەز و ئارەزوویان هەیە بەردەوامە بن یعنی حتا لە کاتی ئەو کاتیشی کە دەرگای خوێندن نەکرێتەوە زۆر کەمیان هەیە واز بێنن یەک مشکلەشمان هەیە لەمەیە بەلێ. زۆر جار دایک و باوکەکان بە زۆر مناڵەکەی خۆیان لە فێرگەیەل نەدەرەوە وازی پێ دێنن. مناڵەکەی خۆی بۆ نمونە ئاستێکی باشی هەیە، حەزێکی چاکی بۆ دروست بووە، توانایەکی باشی هەیە، کەوتۆتە بڵێین ئیتر ئەوەی کە بچێتە سەر بکچۆڵی، بچێتە سەر سکە و بڕوا لەگەڵ هونەرەکەیا. بەداخەوە لەما دایک و باوکی مناڵەکە بەلی دەرێنن ئەڵێن تۆ ئێستا بۆ نمونە ئەم فێرخوازانەی کە لێرەن و هەتا ئەوانەشی کە لە هۆڵەکە لە لامن هەمووشی هەر خوێندکارن و بگرە خوێندکاری قۆناغی بەرزیشی تیایە مەشقی خۆشیان ئەکەن و ڕێگەشیان لێ نەگیراوە. ڕاستە بێگومان وایە. دەستت خۆش بێ مامۆستا. دەستەکانت خۆش زۆر سپاس بۆ ئامادە بوونت. هەندێ شتی تر ئەگەر حەزتان کرد. پێمان خۆشە گەر هەندێ جوڵەی کەمەوە. ئەتوانن ئا لێرەوە هەندێک شت بکەن ئا لێرەوە چۆن بۆتان. ئەگەر بە گروپ جوڵەیەکیان مابێ هەرسێکیان بەیەکەوە زۆر باشە بێ. تاولوی ئەتوانن تاولۆکە لێبەن و پاشان جوڵەکەی تر ئەگەر حەزتان کرد لیاخوان چۆن لێبەن کاک ڕامی. دەستەکانتان خۆش بێت دەستان خۆش بێت. لەشتان ساغ بێت دەستی تۆش خۆش بێ مامۆستا ئارەس سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لە پرۆگرام لەگەڵمان بووی ڕوونکردنەوەیەکی جوانە پێبەخشین لەسەر ئەم هونەرە جوانە دووبارە سوپاس دەکەین زۆر سوپاس بۆ تۆ مامۆستا زۆر زۆر بەخێر بێی سوپاس بۆ ئێوەش بە هیوای بەردەوام بوون و بە هیوای ئەوەی کە بتوانن لەگەڵیا بڕۆن بۆ ئەوەی کە بتوانن ئەزموونی باشتان هەبێت بۆ ئەوەی کە لە پاڵەوانێتیەکەیانا بەشدار بن دووبارە سوپاس.